سەرەڕای وەرگرتنی باجێکی زۆر لە شۆفێران و خراپی ڕێگاکانی هاتوچۆ و زۆری ڕووداوەکانی لە هەرێمی کوردستان تادێت بەرەو زیادبوون دەچێت و بە یەکەیەک لە هۆکارە سەرەکییەکانی مردن دادەنرێت و تا ئێستاش حکومەت هەنگاوی جدی نەناوە بۆ کەمکردنەوەی هۆکارەکانی ڕووداوەکانی هاتوچۆ. کامیۆنێکی بارهەڵگری ئێرانییە و شەش ئۆتۆمبێلی هەڵگرتووە لە قەزای سۆران شەوی ڕابردوو ئۆتۆمبێلەکە لە ڕێڕەوی خۆی دەرچووە و ئۆتۆمبێلەکە وەرگەڕاوە و شۆفێرەکەی گیانی لەدەستداوە و زەرەر و زیانی زۆریش بەر ئۆتۆمبێلەکان و کەرتی حکومی کەوتووە. لە ئەنجامی ئەم ڕووداوە کەوا شوفێری کامیۆنەکە بە ناوی حەمید خویی کە هاوڵاتییەک بە ڕەگەز ئێرانییە گیانی لەدەستداوە و هۆکاری ڕووداوەکەش دەگەڕێتەوە بۆ پابەندنەبوون بە یاسا و ڕێنماکانی هاتوچۆ و لێخوڕینی پێچەوانەی ئارستە و بە ئاگانەبوون لە ڕێخوڕینە و لە هەمان کاتیشدا پابەندنەبوون بە بنەماکانی ڕێخوڕین. و ئێمە لێرە کانەکە ئەوەی بینیمان زیانی گیانی بەداخەوە لێکەوتەوە، ئەمە دیارە هاوڵاتیەکی بە ڕەگەز ئێرانی کە تەمەنی 30 ساڵێکە و لە ناو ئۆتۆمبیلەکەیا دیارە گیانی سپاردوە، چەنە زیانی مادی ئێجگار زۆرە. ئەم شەو دیارە بەپێی ئەوەی کە شەو درەنگانێ بووە و تاریک بووە نازانرێ ئاخۆ ئەمە خەوی لێکەوتووە یان چی، بەڵام وەکو پێچێ خەریکەوە بۆ ئۆتۆمبیلەکەی بوەسێنێ، بەڵام بە پێی ئەوەی کە لە دەستی ڕۆیشتووە هاوسەنگەی لاچووە، ئەمە شەش ئۆتۆمبیلی بار کردووە، ئەمە لە نەوعی شاعینەیە ئۆتۆمبیلە. ڕێگای هامڵتۆن یەکێکە لە ڕێگا بازرگانییەکانی نێوان پارێزگای هەولێر و کۆماری ئیسلامی ئێران، بەڵام کەمترین خزمەت بەم ڕێگایە کراوە و زۆرترین ڕووداوەکانی هاتوچۆش لەم ڕێگایە ڕوویانداوە، شۆفێرانیش نیگەرانن لەوەی حکومەت ڕێگاکە چاک ناکات. لە حاجی ئۆمەرە تاوەکو خەلیفان جارەمان نەمایە بەقوربان نە لە خەلیفان نە سۆران نە ڕێگای سۆران و خەلیفان و بارەکیان و هیچ ڕێگایەک نەمایە. حکومەت هیچ ئەو هەموو داهاتی هەیە لە حاجی عومەر ئەو هەموو داهاتی هەیە هەتا ئێستا یەک داهاتێکە وە نییە کە ئەو جادەی پێ چاپ بکەن داهاتەکە بەس لۆ مەسوولانە لۆ هیچ کەسێک نییە. بەڕاستی ئەوەی ڕاستی بێ من لە سۆران هیچ شتێک بە ناوی ڕێگاوبان نابینم ڕاستە ئەگەر بە شێوەیەکی گشتی لە هەموو هەرێمی کوردستان ڕێگاوبانەکان یعنی شایستە نین کەوات و باسییان کەی بەڵام لە سۆران ئێستا بۆنم نەفەرم و دەواازەی سۆران تخوا ئەو بەرپرسانەی سۆران تخوا شەرم ناکەن کە میوانێک دێ بۆ سۆران والله من شەرم لە خۆم بکەمەوە والله کە کەسێک لە هەولێر لە سلێمانی بانگێشەکەم وەکو برادراتی دێتە سۆران لەگەڵم دێ بێرەدا ئەڕۆن والله شەرم ئەەکەم برێم بڕۆ با پیاسەکی ناو بازاری سۆران بکەین نازانم ئەو بەرپرسانەی سەرو لە بە کوێدا دێنە سۆران نازانم تاوەکو ئێستا ئەو ڕێگاوبانیان نەدیتە خەویان لێکەوتووە نازانم بۆ چیواکەن بەڕاستی نوێنەرەکانی سۆران ئەوانەی لە پەرلەمان ئەوانەی لە ئەنجومەنی پارێزگاکان نازانم دەویان بەستراوە نازانم بۆ بەرگری لەو شارە وێرانە ناکەن. لە ماوەی سێ مانگی ڕابردوو لە سنووری قەزای سۆران 35 ڕووداوی هاتوچۆ ڕوویانداوە و بەهۆیەوە سێ هاوڵاتی گیانیان لەدەستداوە و 24 کەسی تریش بریندار بوونە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.